بریارەکەیما لەیەکی حەوتە بواری جێبەجێکردنەوە و کۆبنەوە هوەرێکەش ئەنجام درا و میکانیزمی جێبەجێکردنی بڕیارەکەش دەستنیشانکرا و واژۆی لەسەرکرا و بڵاوکراوەتەوە هەر کۆمپانیایەک ئۆتۆمبیلی لێدرا و هاوردە بکات دوای یەکی حەوت ئەگەر لە فەحسیش بە شێوەیەکی هەڵە دەرباز بێت ئەو کاتە لە مرور کە کاتی تۆمار دەکرێت لێژنەیەکی هوەرێکە کەشف بوو ئەو کۆمپانیا بلاکلیس دەکرێت و 50 ملیۆن دینار غەرامە دەکرێت هەر کۆمپانیایەکی کواڵەتی کۆنترۆل ڕێگە بدا بە دەربازبوونی ئەو جۆرە ئۆتۆمبیلانە کە قەدەغەیان لەسەرە و هەر حاڵەتێک بە بڕی 5 ملیۆن دینار غەرامە کرێت و ئیجراتی قانونیشیان لەگەڵ وەردەگیرێت نەخێر درێژ ناکرێتەوە ئێمە ئەم بڕیارە بۆ پاراستنی سەر و سامانی هاوڵاتیانە لەبەرەوەی ئەو ئۆتۆمبیلە لێدراوانە هیچ کواڵەتێکی یانتیانی و بە کەڵکی بەکارهێنان نایە لەسەرجاتە.